لەگەڵ مامن دەڕۆنێ لە ئەو دوو قوتابیە. سڵاوتان لێ بێ؟ سڵاو بەخێر بێ. قسە تێ دانیشی؟ فەرمووم. ناوی بەڕێزت؟ لێوان. مەهاباد. مەهاباد. لێ کلاسە؟ نا من قۆناغی دوی باخچە من داڵانم ئەویش مش قۆناغی چواری بەش ئینگلیزی. زۆر زۆر باشە. داوامی کۆلێژەکە چۆن دەبینی؟ زۆر باش. زۆر باش. نزیکترین هاوڕێ چییە؟ والله بحام هاوري كان يمن زور چون كم بخوم كسك كم كومرايتي تكلاو هاوري زور زور يعني يعني ناتون مسيك كان بده نشان بلام حتما كسك يعني زكرين هاوري هبيتين كما كان يخوي لا باز بك بون منو كوم منو زكريا ببردام قصيده كي انت كاك زكريا امنيش تلك داكم لا يقال داك زور زور باشا كيف بك امرك يقول لي قلت بخوي بحام جانا جانا زياتر شين شين اي تو مش قولي سور اگر یادگارێک بەسەر تەنانەت بێت لە کۆلێژەکە بۆ مام باز بکەن بەخۆی دەوامی کۆلێژ عادەتەنە تو ئەمن ئیسا و قۆناغی دوومە حەتمەن خۆشی ناخۆشی تێدایە ئەگەر لەگەر برادەرەکانی شت حەتمەن یادگاری دەبی بەس وەڵای یادگاری برێن دەردەمی ناتوان نازەوەڵا وەڵا منیش دەبیرم نوێ باشە دەنگدان خۆش نیە گۆرانێک مام بۆ بڵێ نا وەڵا لە قسەکەم نیە ڕادیار باشە کامە گوڵی هەڵدەبژێری ئەو گوڵانەمان مایە هەر گوڵێک لەو گوڵانە دەیبینێ پرسیارێکی تێدا با گوڵی شین بی خۆشەویستان گولێشین بۆ ئەو خاتوونە بزانین چ پرسیارێکی تێدا هیوادارم پرسیارێکی ئاسان بێ بۆەوەی بکەینە خاوەن خەلاتە نان سپۆنسەرەکانی پرۆگرامی گوڵ و دیاری پرسیاری گوڵیشن دەڵێ دراوی وڵاتی ئەندەنوسیا چییە وڵا ئەوەی نازانم لە ئابووری شارەزای تەیە کامەک ئا پرسیارەکەمان دەڵێ دراوی وڵاتی ئەندەنوسیا چییە ئەولو ئاسانکاری نییە بەس دراوەکەی بڵێ چییە پارەکەی ئەوان هی ئەندەنوسیا وەڵا ناسان ئەگەر سەردانی وڵاتەکانی دەرەوە بکەیت حەزەکە سەردانی کام وڵات بکەیت فینلاندا زۆر خۆشە میش بە هەماشی لەندەن کاک زەکرە پرسیارەکەی نازانێ دیسان بگۆرە ماشەڵە وەڵا چلو بەرنامەی بە هەر درێژ دەبی بەقوای فەرموو ئاسانکاری بۆ دەکەین ئەو گوڵە بگۆرە ئەو زارە کامە بە ئەوە گوڵی ڕەش بەختت ڕەشە نه لا بختی خوام رازم سپاس بخو پرسیاری گفتی راز داری کم آجر که زور من دیبو خوی دا کجید با بروای من هلویا هلو با بروای من والا مکی زور زور دبری راست هلویا خوش ایسان گولا که داده نیما هر یک لو گولانه که دیبینی لان گولی سرشتی امستردام آماده کراوا با دیاری دتوانی هلوی بگری کاما گولا دگری والا شین فرمو دەتکەێنە خەوەن خەڵاتێکیش لەلایەن سپۆنسەری بەرنامەمان ڕێستۆرانتی تامی عەنتاب دەتوانی سەردانی ئەوەی بکەی زۆر سوپاس بۆ ڕێستۆرانتی تامی عەنتاب لە شاری هەولێر کە پشتگیری ئێمە دەکات سپۆنسەری ئێمە خواردنی زۆر زۆر باشیشی هەیە حەتمان ئەوە کەتەلۆگەکەیە نرخەکانیش یێمووی لەسەیە دەتوانی سەردانی ئەوەی بکەی ژەمە خواردنێک بە خۆڕای وەربگری هەرچەندە بخۆی ژەمە خواردنێک بە خۆڕای هەرچەندە براوەش نەبووی بەڵام ئێمە کرمانە خاوەن گوڵێک و خەڵاتێک چی تێبوو بەرنامە ئێمە سوپاس لە بە بەرنامەکەتان ئەم تاواحی بەرنامەکەتان دەکەم یعنی دەماوەی کەم جێگایەکی باش لە نێو دڵی خەڵکی دەستان خۆش منیش بە هەمانشە بە هیوای سەرکەوتن بۆ هیوا دەخوازیم هیوادام هەر بەردەوام بن گوڵێک ببێ بە دیاری بەڵێ گوڵە دەکەی دیاری بۆ چێ بۆ دایکم وەڵا دایکم هەموو ژیانمە